بلا ام شو وجبه کی تر لا خلق کردی باشوری کردستان کا لا دانشتوی تو ولاتی ترکیان کا وجبه ک اواره گشتن لا انقره و وجبه کی استاغه گشتو نفرکه خانین و دولتی هولر اخو کانی ک دانشتوی امندر کتابین یا خود خو کی ترن بو سردان بو نخوشی چوتنی خود هر لوندر دانشتون گرانو تو هریمی کردستان با ها ک فرمانگی پیوندکان ایدر و حکومت هریمی کردستان و هر وها حکومت عراقی به کوابوی لا حلمتی هنانوی او خلکانی ک خوازیاری اون بین هریمی کردستان به او باردوخی ک وایروس کرونا لا زربی ولاتان بلا بوتو دانو بینو استش وجبه یکی تر ها تو توا که دی بینن امانه جماریان صد و سی و یک کسا که با فروکه کلا هلی آسمانی عراقی که جرنو گشت فروکه خانه نیو دولتی هولی رو استش لیره او خلکانه دبرین بو کارانتین هلبت خلکی پارزگای سلیمانی هولیر دهوک همو ایتی دایا و هر یکان لشارکان خواهان کارانتی دکرین لیره برس خلق سالی که بر پرسی پروتکلی فرمانگی پیوندکانی در و حکومت هریمی کردستان میوانیم نکه خلق رم که تان باش اما چند می کاروانه دینو و جماریان چند و ای اوی اواره چند بله زور سپاس اما دوانزمین کاروانه کل رگی فروکخانه هولیری نو دولتی او دگن ام کاروانه کبابلین تایست دو کاروانه ل استانبول و هات و لولاتی ترکیه اواره امروش کاروانه کتر ل انقره و هات که تام دوم کاروانه ل ترکیه و ده اوش من لبیر نتیجه جمعه اگل و هاولاتیانه که لترکیه گیریان خوارده بود لرگی دروازه سنوری ابراهیم خلیل و گرران اتوا که خلگورد بابت که زور گیم علیه به اوی که خلق گلی لنرخی تکتکانی فروکه دکن و تا به فروکه کانی هلی آسمانی عراقی او خلق که لوروپا و داتن بر رجی بر چاو که دلان تکتکان سعریان برزه امانه چون چونیه و چون هولتان داو که سعریان کمتر به خلق زور بتوانه بیت من دمه او بلم بر لوی ام بریاری هلی آسمانی عراقی بچت بواری جبا ذکرنوا فرمانگی پیوندکانی درو نگرانی خو لو بریاری هلی آسمانی عراقی دربری با نصرای کی فرمی اراسته هلی آسمانی عراقی مانکر لرگی نو نراتی حکومت هریم لبغدا وا چونکه هلی آسمانی عراقی بریاری دابه برسکرنوی نرخی تکتکانی برجین زیکی سطاسی اما براستی بو ایمه جگای نگرانی بو بو هاولاتیانیش بشویگی گشتی ام برس کردنوی نرخش تایبت نیه تنها به هاولاتیانی هرمی کردستان بلکو بو همو عراقی کان وکو یگوابو بو ایمه لو سونگه و نگرانی کان من در بری که لقوناغی استاده لم قوناغ سختی استاده که خلق دوچاری نهامتی و خلق دوچاری دل راوکی بو ل پتاه کی وام ترسیدار که همو جهانی گرتو تا لو سونگه و لو چوارچه و یمن نگرانی کان خو من در بری بوی که خلقی هرمی کردستان خلقی عراق بگشتی لم قونا غدا شایانی اونیه که نرخی تکتکان لسری برز بکری تا به پیچوانه و داوا مان کرد که نرخکان دبه ل نرخی آسایی روزانی آسایی کمتر بکری تا و اگر من دبه او بلم اگر اما وکو حکومتی هرم فروکه من هبوا هلی آسمانی من هبوا تایبت با هرمی کردستان و ده صلات من بسر آسمانی هرمی کردستان ده هبوا دلنیا بن که حکومتی هرم هولکانی تواناکانی زیاتر ده خسته گر بو اوی بتوان زورترین هولاتی خوی به به برانبر بگرین تو هرمی کردستان بلان بداخوا او یک کلو بربستانی که فرمانگی پیوندکانی در و یعنی حکومتی هرم بگشتی لم پروسه دوچاری بو تو که ده صلات من نیه لسر آسمانو فروکه خانه کان اوی که های به همه هنگی لگل وزارت دروی عراقی فدرال که جگای سپاسا هاو کاریکان یان وکو وزارت دروی عراقی فدرال بشیوه کی برچاو پشتیوان مانن برز وزیری دروی راستوخو روزانه لگل برز برپرسی فرمانگا لپیوندی دان همه هنگی که تواوه هیا ایم لگل تی مکانی اوان ببردوام لهمه هنگی دان نوین رایتی حکومت به همان شیوه لگل لانی تر لحکومت عراقی فدرال بلام کیشکه من لگل زیاتر لگل هیلی آسمانی اگر چی اوانیش هاوکارن تا را دیگ بلام نگرانی لبرس کردنوی نرخی تکتکان خلگل پلانی هنانو هیچ کاروانی که تر هی بتایبت و خلکانی که لدروان بیانو بگرین و چون اتوانم پیوندی تان پیو بکن و نخوان نانوس کن و بینو اما رونا که فرمانگی حکومتی هرم چواردن وین رایتی هی لسرتاسری جیهان نوی نرایتی کان من آگادار کردو توا که پیوندی با روندی کردستانی بکن لدروا و هاوکات
ئاگاداری نامەیەکیش بڵاوکرابەوە هەر لە سەرەتاوە کە هاوڵاتیان ئەوانەی کێشەی گەڕانەوەیان هەیە ئەوانەی بەهۆی ئەم پەتایەوە گیریان خواردووە پەیوەندی بە نوێنەرایەتیەکان بکەن بۆ ئەوەی حکوومەتی هەرێم بەرچاوی ڕوون بێت. ئێمە لە فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە بەرچاومان ڕوون بێت کە چەند هاوڵاتیمان لە دەرەوە گیری خواردووە لەسەر ئەو ئەساسە بتوانین پلانێک دابڕێژین بۆ هێنانەوەیان. نوێنەرایەتیەکان تا ئەم ڕۆژ بەردەوامن لەو پرۆسەیە کاری خۆیان دەکەن. ئێمە تا ئەم پەتایە بەم شێوە مەترسیە بەردەوام بێت هاوڵاتیانی ئێمە لە دەرەوە مەترسیان لەسەر بێت بێگومان بەردەوام دەبین لەو هەوڵا. ئەمەش لە چوارچێوەی ئەو سیاسەتی کە حکوومەتی هەرێم بە سەرۆکایەتی یان لەسەر ڕاستپاردەی بەڕێز سەرۆکی حکوومەت سەرۆکی ئەنجومەنی وەزیران بڕیاری لەسەر دراوە فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە هەرزوو پێشتری ژۆمان وتووە کە تیمێکمان پێکهێنا بە سەرپەرشتی ڕاستەوخۆی بەڕێز کاک سەفین دزەیی وەکو بەرپرسی فەرمانگە و بەردەوامین تا ئێرە و ئەوەشمان لەبیر نەچێت ئەرکەکانی ئێمە لە چوارچێوەی ڕێکارە تەندروستیەکانە کە وەزارەتی تەندروستی بە هاوکاری وەزارەتی ناوخۆ دەری دەکات. ئێستا ئەمە چەندەمی کاروانە گەیشتوون و بە ئەگەر ژمارەتانە بە نزیکەی چەند کەستان گەڕاندۆتەوە؟ بەڵێ، ئەمە کاروانی دوانزەیەمە کە لە ڕێگەی فڕۆکەخانەی هەولێری نێودەوڵەتیەوە هاتوونەتەوە. خەڵکێکی زۆرمان لە بەغداوە هاتوتەوە لە ڕێگەی فڕۆکەخانەی بەغدا. بە هەمان شێوە نوێنەرایەتی حکوومەتی هەرێم لە بەغدا هاوکاریانە بۆ گەڕاندنەوەیان بە خاکی هەرێمی کوردستان لە بەغداوە بۆ ئێرە و بەشێکی تر لە دەروازەی سنووری ئیبراهیم خەلیلەوە گەڕاونەتەوە. لە سەرەتاشدا لە دەروازەی سنووری حاجی مەران بە هەمان شێوە دەروازەکانی تر کە لەگەڵ ئێرانە. وەکو وتم لە ڕێگەی فڕۆکەخانەی هەولێرەوە ئەمە دوانزەیەمین کاروانە. ئەگەر بە ژمارە پێت بڵێم ئیجازەم بدەیت چونکە ئێستا ئەم ژمارەیەشمان خستە سەری. 1470 هاوڵاتی لە ڕێگەی فڕۆکەخانەی هەولێری نێودەوڵەتی گەڕێندراونەتەوە. بەڕێز هەڵگورساڵایی بەرپرسی پرۆتۆکۆڵی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان. وە گوتمان ئەمانە ئەم وەجبەی ئەم جارە کە ئێستا لەو فڕۆکەیە کە ئێستا دابەزیوە ژمارەیان 131 کەس بوو و هەر ئێوارەی ئەمڕۆ وەجبەیەکی تر لە ئەنقەرەوە هات و ئەم وەجبەیە هەڵبەتەوەی ئێستا لە شاری ئیستانبولەوە بوون، بەڵام ئێوارە لە ئەنقەرەوە فڕۆکەیەکی تر هات کە ئەوانیش کۆمەڵێ سەرنشینی خەڵکی هەرێمی کوردستانی تێدا بوو. ئەوە بڵێم کە ئێستا ڤایرۆسی کۆرۆنا لە جیهاندا تاوکو ئەم ساتە 3,781,214 کەس هەن کە لە جیهاندا تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون، ڤایرۆسێکە کە زۆربەی وڵاتانی جیهانی گرتەوە، تەنانەت هەرێمی کوردستانیش بێبەش نەبوو لەگەڵەوە. بەڵام خۆشبەختانە هەرزوو توانرا لەڕێی ڕێکاری خۆپارێزی پێشگیری لە بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسەکە بکرێت. وڵاتی تورکیاش وڵاتێکە کە لە دوای هەرێمی کوردستان ڤایرۆسەکەی بە شێوەیەکی بەربڵاو تێدا بڵاو بووە، بەڵام لەگەڵ ئەوەشدا زۆر ژمارەی توشبووانی بەرزە. تاوەکو ئێستا 131,744 کەس توش بوون لە وڵاتی تورکیا و 3,584 کەس مردوون لە وڵاتە و 78,202 کەس لە تورکیا چاک بوتنەوە. تورکیا خۆی وڵاتێکە کە ژمارەی داونیشتوانی 83 ملیۆن کەسە و کۆتایی مانگی سێ هاتنە دەرەوەی کەسانی سەروی 65 ساڵی خەدەغەکرد بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە. ئێستاش بڵاوبوونەوەی ڤایرۆسەکە لە وڵاتە نەوەستاوە و بەردەوام ڕێکارەکان، یعنی هەوڵ حکوومەتی ئەو وڵاتە هەوڵ دەدا کە پێشگیری لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بکات. هاوکار لەگەڵ ئەوشدا لە هەرێمی کوردستان ئێستا ڤایرۆسی کۆرۆنا دوایەوەی کۆمەڵە خەڵک توش بوون، بەڵام ژمارەکەیان زۆر نەبوو. ئێستا خۆشبەختانە ژمارەی چاکبووان لە زیاد بووندا و ڕێژەی توشبووان زۆر بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە و حکوومەتی هەرێمی کوردستانیش بەردەوامە لە ڕێکارەکانی خۆپارێزی و بۆی پێشگیری بکرێت و تەواوی بنەبڕ بکرێت بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. لێرە من هەوڵ دەدەم ئەگەر بتوانم چەند کەسێک بدوێنم ئەوانەی کە هاتوونەتەوە، بەڵام بەهۆی شوێنەکەەوە و ئێمە ناتوانین زۆر نزیک بینەوە لێیان.
بله من هول دادم لیره چند کسی بدونم دیارم لیره برزه که یک راکی گنج افتاد باش بخیر بیتو تو لکم شهر بوید و قطابی بوید یا خونشتا دی اوه بود زور سپاس پیشکی بخیرات این زنتان دکم و من قطابیم بله به ترکیه لی استانبول بوم دوی مانگک آوه چهاره من کرد تهره من بوهد ما او چند دل استانبول تو قطابید؟ یعنی چند دمی سالتا؟ تقریبی 7 سال دوید مزیکی 7 سال دوید من قطابیم لقبرز جبون با همه گشتی 7 سال دوید مزیکی روشکا چونه لیویندر بلابونوی ویروسکا چونه؟ یعنی راستی لیستانبول زور خراب بود بدایت که لیزمیر بوم لیزمیر هشتان خلقه که باشتر زیادتر رسایی اوکاندکن بلام لیستانبول زور آنده اویناکن یعنی لدو رولکان نین رکارک پاپارزی او چون بو حتنا و تان چون بو خودی خود یعنی رکارکانی حتنا و تان چون بو رکارکانی راستی لیوندر کاغربار ها بو گروپ یکی بو دانه و او نفران نکه دانه و یقتا بیمون یعنی آنی به سفر هاتو بون یعنی و تاوانی با عائله و لیوندر بون لبو نخوشی هم یعنی خر کرده ها راستی لیره لیزنی ورگرد بو من دوائی زور سپاس حکومتی هر امیج دکن یرمتی داینو تیاری هم با نردین و پاشم حتین ها خودتان آمده کرده با چهار داروش کرنتینه؟ ارا والا زور ممنونین باشتر لبرسی دریشم خوشا زور غریبی خوارنکانی ایرم کردی ها براستی زور میمون لکنمون و لبون نخوشه که هنیش براستی دمیل بسر روش قصه بکم لبن در اونده زور احتمامی پینادن یعنی رمضانش بو خلق هر لناوی اکا تداخل یک تیری دکن و ماسک بری دستاوانه آنه هیچ رسای خالانش نکن یعنی زور لی تلویزیون دارین نخوشی کم بی تو اوشتانه بلام هیز برو ناکم استا پاش منجی یازده هندک زید کش دکریت و لیون در نخوشی براستی زیاد ریج دبیتم و لحوارکان ریج دبینی به هیوه تندرستی باشو چوار داروژی و تندرستی که زور باش برای بکن بله اما سرنشینانی فروکه کن که استا امان آماده دکرین بو اوی اوانی خلقی هولیر نین ببرم بو پارزگاکانی خوانو هر ایستا با پاسی تایبت آماده کراو لفروت خانه نیو دولتی هولیر بوی بگین رنو شارکانی خوانو لیوه کارانتینه بکرم بو ماو چوار دروش و اوانی هولیریش به همه شو لیر کارانتینه بکرم حال بات وش بولم تیم یکی پزیشکی فروت خانه لیر پشکنین یعنوی بو انجام داوا و دوای امش دوباره پشکنین یعن بو انجام دادیتاوا اینجا کارانتینه دکرنو بو ماو چوار دروش لجر چاو دیری پزیشکی ادبن اگر به تو تندرستیم باش ولی توای پشکنی نکند در بچن او که دتوانن بگرنوا نو مالو خزانو کسوکاری خویان بله لیره برزه که تر لگل من دیم که تتان باش لکوی و هاتونو ماو چند لوین استانبول و هاتون دو ما زیادتر تقریبا لوین لوین اشتا جبون؟ یعنی با سفر اشت شو بون؟ نه با ایش شوم ایتر تیارو میانه نما من نوی روشتا چونه لوی؟ چون یعنی مثلا؟ یعنی با ویروسی کورونا لوی؟ مترسی زورا؟ نه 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 هم زورا بس شهر ایچ نیه یعنی نه نورمال اعتیادی زورا باشا ایوه خلکی پر حولیرن؟ یعنی؟ کرکوکن خلکی کرکوکن زورا باشا چوار دروش کرانتینا کرن خود آمده کرده با؟ والله یتر گارانتینا دا باشترا باشترا بایما بخیر به نو به هوای تندرستی باش زاس پاس بله وک بینیتان امانا یکی کتر لو کاروانانن که لا ولاتانی تروا خلقی امل یعنی خلقی هرمی کدوسان که لویندر تلبن یا خود نشتجین یا بسفر چوتن بو نخوشی چوتن لرایگی حکومتی هرمی کدوسان که بردوام لها و هنگیه بوی بتوانید او خلکانی که خوازیارم بگرن و هرمی کردستان به های پارز راوی هرمی کردستان لویروسی کورونا و باشتر بونی روشک لیره بگرن رنو ایرو لیره بن بو تاوکو مترسی لسر اولاتانا نمینه که بتایبد او کسانی که لوین اشتجه بن حالا ترو هفتیش فروپی یکی تر لولاتی اسپانیا و هات که چستر نشینه که فرانسا شویتیابو بردوام او کاروانانا خریکن بگن رنو هرمی کردستانو او کسانه کارانتینه بکنم و ما چه دروش دو تر اوانی که سلامت نو ویروس کرونا هاو گریم ویروس نیم بتوان مگارنون نو خزانو کس کاری خواهیم